قزای کویا مراسم یک با مدبونی کسوکاری سربرزی شیدان و الفالکراوان و لیفرسلاوانی حزبی حکومی رخرا لا مراسم کد حاکم عمر بر یوبری ناحی آشتی و تاریکی پیشکش کرد و تیدا داوی لحکومت یاریم کرد هولکانی چرتر بکاتوا با بجین و سای ناسان نیکی سی انفال کسوکاری الفالکراوان کاتوا هر لو مراسم دا وتاري حكمتي هريم وزارة كاروباري شيدان والفالكراوان للان وزير كاروباري شيدان وخياندرايا ورايغان سبارد با قربو كرنوي كسوكاري الفالكراوان همو امارو داتا يقدرا وتا حكومتي عراقي بلانتا يستاهي شنغاويك بو قربو كرنوي كسوكاري الفالكراوان ننراوا با مدبونی کسوکاری سربرزی شهیدان و فرکراوانو لپرساوانی حزب حکمی لنحی آشتی سر با قضای کویا مراسم یک بویادی 27 سالی انفال کردینی دشتی کویا بر ریوتو لمراسم کدا حاکم عمر بر ریوبری نحی آشتی و تارکی پیشش کردو تیایی دا داوی لحکمتی هرم کرد هولکانی چرتر بکاتو با بزینو ساید ناساندنی کیسی انفال هاوکات داواشی لحکمتی عراق کرد قربوی کسوکاری انفال کراوان بکاتو لاین دیکی نزیگا و به تایبد لرگای وزارتی شیدان و انفال کراوان رفاتی عزیز کانیان بدوزرن و بیندن و با زیدی خویان لیره داد دمانوی آماش بخالک کن ام منومنتا که چند سالی پیجم رو بدی بناغی دن راو منومنتی که با تواوی شید و انفال کراوانی سنوری قضای کویا هر لمراسم کدا و تاری حکومت و وزارتی کاروباری شهیدان و الفرکراوانی هرم للان وزیری کاروباری شهیدان و خویندرایو و رای گیند. همو آمار و داتا یک دراوت حکومت عراق بلام تا اصاهی چنگا یک نن راو با قربو کرنوی کسوکاری الفرکراوان. هر وها تأکیدی لبددگایی کردنی تاوان بارانی انفال کردوا. کسوکاری شهیدان و آمدبانی مراسم کش زختیان کردوا. لوی که حکومتی هرمی کردستان دبید گرنگی زیاتر با کسوکاری الفرکراوان بدات اویل دا وکاری کان هاتو پیوندی با یاسای ما فی امتیازات به امان زیکی دو مانگل اجنه من دروس کرده بوی یاسا لبنو بگارین لبرا و کم کوریتی و پیویستا جاری کتر به پی خواستکانی که سوکاری شهیدان و فرکراوان و کیمیا باران و زندانیانی سیاسی و همو اوانه لخو بگری که آسی گزاران و جیان و بجویان لم قناغا به پی او یاسا عبی گورنکاری به یاسا کب کن شتی باش من با کراوا با کسوکاری انفال بلام هندێک شتی ناو مۆنومێنتەکەمان ماوە کۆمەڵێک مستەمسەکاتی ئەنفال هەیە دەمانەوێ یعنی خڕیکەینەوە دای بنێن بۆ مێژ و هەر بمینێ ئێمە وەکو کەسوکاری ئەنفال کراوان ئەمڕۆکە یادی ئەنفالمان کردەوە لە مۆنومێنتی ئاشتی لێرەکانەشەوە پەیامێکمان هەیە بۆ سەرجەم بەرپرسانی حکومەتی هەرێمی کوردستان کە بە زووترین کات تا ئەو کەسانەی هەڵساوان بە تاوانکاری ئەنفال لەم سنوورە لە تەواوی کوردستان تاک بە تاکی کورد بە زووترین کات بدرێنە دادگا ئەنفال یەکێکە لە گەورەترین تاوانەکانی حکومەتی بەعس کادش بە میلەتی کورد زۆر بەبێ زەییانە فاشیانی بەعس دەرحەق بە هەزارەها هاوڵاتی بێتاوانی بێدیفاعی ئەنجامدا و بە یەکێک لە گەورەترین پرۆسەکانی جینۆساید لە جیهاندا هەژمار دەکرێت گەر لاپەڕەکانی مێژوو هەڵبدەینەوە دابینین بزبەبستی خاچی پیرۆزی کوردستان تاوانکاری ئەنفالیتیا ئەنجامدراوە لێرە لە دەشتی کۆیا قوربانی ئەنفالکراوی تێدایە هاوڵاتیان و کەسوکاری ئەنفالکراوان داوا دەکەن کە هەرتی زووە بکوژانی ئەنفالکراوان بدرێمە دادگا کاروان نازم لە قەزای کەلار کۆڕێکی ماتەمینی بۆ پۆلێک شەهیدی جەنگ